کاتتان باش بەشی دووەمی کتێبی خۆ بچکەکان ئەتۆمی هابیتس. سەردەری بەشی دووەم کاریگەری خۆ لەسەر کەسایەتی یاخود پێچەوانەوە کاریگەری کەسایەتی لەسەر دروستکردنی خۆکان. نووسەر دەڵێت دووبارەکردنەوە دروستبووکردنی خۆ خراپەکان زۆر ئاسانترە لە دووبارەکردنەوە دروستکردنی خۆ باشەکان. ڕاستی دەسەرێتا جێی سەرسوڕمان بوو بۆیە بێ ئێمەی مرۆڤ خوویەکی باش قورستر بێ لەلامان لە خوویەکی خراپ، واتە بۆچی بێ فەزڵی خۆی خراپ بدەین بەسەر خۆی باش. بەگشتی دەگەڕێتەوە بۆ دووهۆ. مرۆڤایەتی یاخود مرۆڤ پێی خۆشە شتێك نەکات لەوەی بیکات، واتە پێی خۆشە هیچ وزەیەك سەرف نەکات لەوەی وزە سەرف بکات. بەمانا گشتیەکەی پێی خۆشە ئیسراحەت بێت لەوەی ماندوو بێت. هۆی دووەم پێمان خۆشە هەر شتێکمان کرد پاداشتەکەی یاخود خۆشیەکەی لەو کاتەیە وەربگرێت، ئەگەر بچووکیش بێت. واتە خۆشیەکی ئێستا ئەگەر بچووکیش بێت پێمان باشترە لە خۆشیەك لە داهاتووە ئەگەر گەورەش بێت. یاخود پاداشتێک لە ئێستادا بچووکیش بێت پێمان باشترە لە پاداشتێک لە داهاتووە ئەگەر گەورەش بێت. ئەم دووهۆیە وای لێمان کردووە دانیشتن بە دیار تەلەڤیزۆنەوە بۆ چەند سەعاتێک تەماشاکردنی زنجیرەی درامایی یاخود دانیشتن لە دیار سۆشیال میدیا بۆ چەند سەعاتێك پێمان خۆشتر و ئاسانتر بێت لەوەی لە ڕۆژێکدا نیو کاژمێر بچین بۆ هۆڵێکی وەرزش ڕابکەین یاخود قورسایی بەرزکەینەوە بە هەر شێوەیەک بێت. یاخود خوێندنەوەی کتێبێک مانلا قورستر بێت لە نەخوێندنەوەی. هەموو بۆچی دەگەڕێتەوە؟ بۆ دەگەڕێتەوە کاتێک کە تۆ تەماشای تەلەڤیزۆنت دەکەیت هیچ وزەیەك سەرف ناکەی، کە سەرفشێکی زۆر کەمە. و ئەوەی کە بەدوایە دەگەڕی بۆ نمونە زنجیرە درامایە، ئەوەی کە سەیری دەکەی خۆشەکە پێبەخشێت لەو کاتی. بەڵام ڕۆشتن بۆ جیم یاخود بەرزکردنەوەی قورسایی پێویستی بە وزەیە. لە هەمان کاتیشدا کاتی کە دەڕوی بۆ جیم ئەو پاداشتی یاخود ئەو خۆشیە ئەو گۆڕانکاریە لە لەشتا نابینی ڕاستەوخۆ. من لەوانەیە ڕۆژی یەکەم ڕۆژی دووەم بگرە، هەفتەی یەکەم هەفتەی دووەم بگرە، مانگی یەکەم مانگی دووەمیش هیچ گۆڕانکاری لەشتا نەبینی. هەر ئەمەشە وای کردووە خۆ خراپەکان زاڵن بەسەر خۆ باشەکاندا. لە بەشی یەکەم لە بەشی یەکەمی ئەم کتێبەدا باسمان کرد ناوچەیەکەیە لە خۆ باشەکاندا پێ دەوترێت ناوچە دۆڵی بێئەمەل بوون. ئەم دۆڵەیە ئەم ناوچەیە لە کاتێکدای بۆ نمونە من دەچم بۆ جیم، تەوقوعی من وەکو وەرزشوان ڕۆژی یەکەم گۆڕانکاری ببینم، ڕۆژی دووەم گۆڕانکاری ببینم، یانی سەرکەوتنەکە بە تەدریجی. بەڵام لە خۆی باشە
بە گشتی زۆر بەسستی سەرەکەوێ، زۆر بەسستی دیاری دەکە لە توان دەرەکە لە بیدایە. بەڵام لە کاتێک لە کاتەکاندا زۆر لە تەوقعی تۆ زیاتر کاریگەری دەبێت. ئەم ناوچی پیاڵە ناوچی بی ئەمە بوون هۆیەکی ئەتوانێت بڵێم یەکێکە لە ساڵ بەهرە گەورەکانی کە ئێمە وەکو مرۆڤ ناتوانین بەردەوام بین لە دروستکردنی خۆیەکی باشدا. هەر لەم بەشەدا نووسەر دوو هۆی باس کردووە بۆچی کورسە دروستکردنی خۆ یاخود لەناوبردنی خۆ، واتە دروستکردنی خۆی باش قورسە و لەناوبردنی خۆی خراپش هەر زەحمەتە. دەڵێت لە هۆی یەکەما دەڵێت ئێمە هەوڵ دەدەین شتێکی هەڵە بگۆڕین، یعنی ئێمە لە خۆکە ئەمانەی شتێکی هەڵە بگۆڕین، لەبەرەوە گۆڕینی شتێکی هەڵە وا دێکە ئاستەم بێ بۆ ئەو خۆ بگۆڕین یاخود ئەو خۆ دروستکەین. هۆی دووەم دەڵێت میکانیزمی یاخود شێوەی گۆڕینی خۆکەمان بە هەڵەیە، واتە میکانیزمەکە چۆنێتی گۆڕینی خۆکە بە هەڵەیە. چی کردوە نووسەر؟ شێوەیەکی لە کتێبەکەیان نووسیوە و ئەلێرە کێشامە، هیوادارم دیار بێت. بە بۆچوونی نووسەر هەموو خۆیەک بەم سێ هەنگاوەدا دەڕوات، واتە ئایدێنتیتی، کەسایەتی، پرۆسێس جێبەجێکردن و هەنگاوەکان، ئاوتکەم دەرەنجە. دەڵێت ئێمە زۆرێتمان لە لێرەوە دەست بە گۆڕین دەکەین، واتە ئاوتکەمەکە گۆڕین یاخود نەتیجەکە گۆڕین یاخود پرۆسێسەکە گۆڕین. ئینجا چی ئایدێنتیفیکە گۆڕین کە ئەمە بە بۆچوونی نووسەر ئەمە ئەم شێوازیان هەڵەیە، کەواتە ئەمە میکانیزمێکی هەڵەیە. بەڵام گۆڕین لە ناوخن بۆ دەرەوە، واتە لە کەسایەتیەوە بۆ ئاوتکەم، ئەم گۆڕانکاریە دروستە، تەندروستترە. چۆن؟ نووسەر نمونەیەکی هەناوەتەوە دەڵێت دوو کەس جگەرە کێشن بڕیار دەدەن وازە جگەرە بێنن. کاتێک کە کەسێک جگەرەیەکیان پێشکەش دەکات، یەکەم دەڵێت نا سوپاس بڕیارم داوە وازە جگەرە بێنن، ئەمە وەڵامی یەکەم. دووەم کەس دەڵێن نا سوپاس من جگەرە کێشتی. ئەم دوو وەڵامە ئەگەر بەراورد کەی، یەکەمیان کەسایەتەکەی نەگۆڕیوە، هێشتا خۆی بە جگەرە کێش ئەزانی، بەڵام ئەیتەوێ دەرەنجامەکە بگۆڕێ، دەیەوێت جگەرەکە تەرکە دەرەنجام. بەڵام کەسی دووەم دەڵێ من جگەرە کێش نیم، بڕیاری داوە ئەمە بگۆڕێ، کەسایەتەکەی خۆی بگۆڕێ. بۆیە زۆر گرنگە لە دروستکردنی خۆ یاخود لە شکانی خۆ لە ناوبردنی خۆ بە کەسایەتی دەست پێ بکەین، بە کەسایەتی خۆمان دەست پێ بکەین. لەمە نمونەیەکم بیرکەوتەوە، تۆنی رۆبینسن وازم لە سیمینارەکە جملەی بۆ باسی دەکات، دەڵێت کەسێک موعیدمە بوو لەگەڵ کەسێکە کە دەیویست جگەرە تەرک بکات، لەکە بینین جگەرەیەکی بەدەستەوە بوو، خێرا خێرا قۆمی لێدا، زۆر بەتامەزرۆ قۆمی لێدا.
منش كبينين وتي أما دواج كرمع صغر ببرشيو هيكش زانين على زانين ل أم كسا أعمادني بويج كرة تركة لبروي كسايتك يش تانا قول أما كسيكا يش تاج كرة كيشا عرزوي هي بويج بيريكا خوشي بي حالا بریانم دا بیم مخواره و با دیاره کانتین و چکشنه چکره فروشت مشتوالیه تکه ایکی پیه کرو پارکهی بخویه داو پاشم پیله لعکت کرنکه عکت کرنکه تونی رابنسون یو ادارم بی بین اگر شوینکه دستان که اوتس تماشای بکن داله پیموت دو جگره در که ویکو دای کسینه من هاوارم دیگه دمو قومی لیده خیراتر اوی من جگره نه امیو جگره ترکم من باورم نکردم اوی منجی دو جگره چوار شش حتی وایلی که زخت کات سریاله که برای به همو توانه هوار که علی من رقم نجگره علی اینجا بودم در کودم کسا آماده جگره ترکت دل پاشم ایشیم بسر کردو توانی جگره ترکت و تا کارینی کسایتی زور کارگریه لسر درست کردن و لناو بردنی خو حد لهمانش تا تونی دلید دبید کسی که ایویج گره ترک یا خود خویه چی خراب لناو بری بی آزاری کردنی او خوه یا او کردویه یا او جگره کشانه زوزو گوره تر بیه لخوشکی که ایکا طبیه بالانسکه آوا بیه اجینا زور زحمته کسی فخر بکابوی که اوشتی که ایکا فخری بیه او کابوتوانیه تلکی که زور زحمته با همان شروع در تو بدوی کسایتی با خود روز که فخری بیه او که آسان تر در بیه بونونه تو کسی چون لشولاری که جوان تیه فخر با لشولار تو هفی زور زحمت بیه بی قلو بی تگمنه هر بوی نوسر لم بشد عباسی و دکا دلیت حول بدن ببا بخوینر نک بکتب خوینوان ای تو کتی به دخیانی تو معنی اون یه تو خیانواری خیانری دلی ببه به خیانر که واتا هدف فقط اون نبی ولا من کتی به خیانر هدف فقط او ببه خیانر به بردمامی کسایت کت خیانر دلی بو کسی کرده که هدف فقط اون نبی مارسونه که بعد او یا خو تروفیه که باتو کاسه که باتو او بی هدف کی او بی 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 بر رنر راکر کاتی که امریکی موسیقی جنی هدف که دو نبی تو کمانچه جنی یا امریکی موسیقی جنی هدف که دو بی تو موسیقاری کسی چی موسیقاری اما زور میمه کاریگری کسایت یعنی کسایت کت بگوار نک ترنجا نوانه تو بانمونه هدف دو بی کتیب بخوین تو کتیب که خوین تو کتیب خوین تو که درنجا یا خودت دو کتیب بنوسی کتیب نوسی نه که درنجا کتیب که نوسی و لوانه سر بی تو بلام که تو بوی بنوسر بردوام نوسی لوانه چنها کتیب بنوسی تا تمند نبینید و یه زور مهمه لبشی کیا هر لم بشه ل باسی شتی کی کدوم سر گنج بلام ماسکی همو او خوانی که امر همانه همو او آنی اشتنی که امر رو اکی یا خود دلیل بون منا والله من زور خرابم ل ننا ولا برکدن یا خود والله من ل بیکاری زور خرابم من ل برکدن زور خرابم یا خود من و خواست این بزرگ چوره با نو نشان و ادرسوان اما همو ام جور قصانه همو خو من درست مکل خو من یعن دورو بر بمانی درست کرد او باوری که استه حتی بخود هیچی
لەگەڵ دایک بوونە بە زیکمان لەگەڵمانە نەهاتوو. هەمووی دروستکراوی دەوروبەرمانە. یا کەسێک بۆمانی دروست کردووە یا لە مقوتابخانە کەسێک پێمانی وتەوە مامۆسای پێدیوتە تۆ لە بیرکاری باش نیت، ئیتر تۆ ئەمە بووە بە شتێک لە ناختەمە. بەرەوە هەموو ئەم شتانە شایانی گۆڕین. هیچ شتێک نییە ئێمە نەتوانین بیگۆڕین لە ژیانمانە بە مەرجێک ئیشی لەسەر. دووسەر لە کۆتای ئەم بەشەیە ئەڵێت شوبهاندن. بۆ نمونە تۆ ئەبێ کەسایەتی هەڵبژێری نەک دەرەنجام. بۆ نمونە تۆ ئەتوێ ببی بە کەسێکی وەرزشوان، ئەتوێ لە چیە بچی؟ یعنی ئەبێ کەسێک دیاریکی بۆ خۆت، بۆ نمونە کەسایەتیەک دروست کەی. من ئەمەوێت ببم بەم کەسە، یا بە نووسەر، یا بە خوێنەر، یا بە ڕاکەر، یا بە هەر شتێک، هەر فیگەرێک، هەر کەسێکی باش. کەواتە تۆ لێرەیە ئەبێت جارێ پێش هەموو شتێک ڕەسمی کەسەکە بچێشی بۆ خۆت. پاشان هەموو ڕۆژێک کە تۆ کردەوەیەکی باشەکەی یا خوویەک دووبارە ئەکەیتەوە کە نزیک بێ لەم کەسایەتیەوە، دەنگدانێکە بەم کەسایەتی، واتە کاندیدکردنی ئەم کەسایەتی، ئەم شەخسیەتی کە تۆ هەڵبژاردن. شوبهانیەتی بە هەڵبژاردن ئەڵێ شەرت نییە تۆ بۆ نمونە کەسایەتیەک ئەتوێ ببی بە نووسەرێک تۆ کە دوو دێ ڕەنووسی ئیتر تۆ نووسەرەکەی. مانای ئەوەش نییە کە ئەمڕۆ نەنووسی ئیتر تۆ نووسەری، نا. تۆ هەموو دێڕێکەی دەنووسی تۆ نزیک دەکاتەوە لەو کەسایەتی. هەر کاتێکش کە دوورکەوتیتەوە دەنگدانێکە بۆی دوورکەوتەوە لەو کاندید. کەواتە تۆ خوڵ بدە ئەگەر بۆ نمونە لە هەفتەیەکیشە نەنووسی، بۆ نمونە محاولە بکە تۆ ئەم کەسایەتیە لە زێنتا بێ، کۆڵ مەدە، دەنگی بۆ بدە هەتا ڕۆژێک دەبی بۆ کەسایەتی. نمونەیەتر بێنینەوە لەمە ڕوویتر بێ. بۆ نمونە من ئەمەوێ ببین بە کەسێکی لە شولار جوان. باشە، دەڕۆم بۆ جی ساڵێک لە کاتی باران و بەفربارین لە بەردەوام دەچم بۆ جی، بەڵام وام لێدی بۆ نمونە هەفتەیەک ناتوانم بچم بۆ جی. مانای ئەوە نییە منی تر ناگەم بۆ کەسایەتی، محاولە کەم لە ماڵەوە ئەگەر تەنانەت بە شناوێکیش بێ بیسەر مێنم من کەسێکی وەرزشی ئەو کەسایەتیەم کە ئەمەیە ببم. بەڵام ئەگەر بە پێشەوانەوە تاخیرێکی وا لێدێت تۆ کەسایەتی وندەکەی، دەبی بە کەسایەتیەکی تەمەڵی کێش زۆری ناتەندروست. هیوادارم سوودی هەبێ. بە هیوای سوود بۆ هەمووان. سوپاس.